لەوانەیە هەشتم کۆتایی زنجیرەی دروستکردنی ئەو ماڵپەڕە newsdevs.krt باس لە دیپلۆیمەنت دەکەین. دیپلۆیمەنت واتە ئەپلۆدکردنی پرۆجێکتەکەمان و کارکردن لەگەڵ یان دانان لەسەر سێرڤەرەک. ئیدی هەندێک تەکنیک هەیە باسییان دەکەین و هەندێک سێرویس هەیە کە زۆر پێویستە ئاگادار بی لێیان ئەگەر بەکاریشان نێنی. هەروەک دەزانن ئێمە پرۆجێکتەکەمان لە دوو بەش پێکهاتووە API-یەک لەگەڵ UI-یەک لەگەڵ کڕۆنجۆبێکە و کڕۆنجۆبەش ئەویش هەر دیپلۆیکردنی دەیە وەک API-یەکە بەڵام ئەمە باسی ئەوی ناکەین لە ڤیدیۆیەکی ڕابردوو باسمان کرد کەمەک UI پرۆجێکتەکە دەکەینەوە هەر دەبین پرۆجێکتێکی Next.js-ە هەروەها API-یەکەشی پرۆجێکتێکی Node.js و کە فرێموەرکی Express.js بەکاردێنی. ئیدی ئەوانە هەردووشیان ئۆپن سۆرسن دەتوانی تەماشایان کەی یان هەر بەگەکە شتێک لێ دیتنەوە. ئەمە یەکەم شت باسی ئەوەی بکەین کە زۆر تەرکیزش لەسەر دەکەین ئەوەیە کە UI-یەکەی دیپلۆی بکەین. UI-یەکەی واتە UI-یەکەی ئەپلۆد بکەین لە شوێنێک. خۆی کاتی خۆی وەچی ئیشمان لەگەڵ وێبسایت و شتیوا دەکرد دەبا سێرڤەرێک هەبی یان هۆستینگێک هەبی فایلەکانی خۆت لێ ئەپلۆد دەکرد زۆربەی وەخت PHP بوو ئیشی دەکرد مشکلێ نەبوو بەس لەگەڵ دروستبوونی ڕیاکت و ئەو سپا فرێموەرکانە یان ئەو UI فرێموەرکانە ئیدی زۆر سێرویس دروست بووینە کە بەس پرۆجێکتەکەت دەدێ ئۆتۆماتیک دیپلۆیمەنتش لۆ دەکا CI/CD یان Continuous Integration و Continuous Development ئینشاڵڵا لە بابەتەشی بەوردی باسی دەکەین بەس ئەوەیە ئاوافکر لێکەوە ئەو پرۆجێکتەت هەیە هەر کاتێکی پوش دەکەی لەو ماستەر وێبسایتەکەت ڕاستەخۆ ئەپدەیت دەبی پێی سەر ئێشە پێویست ناکات بچی ئەپلۆدیشی بکەی. یەک لەو شتانە کە هەرە و جەماعەتێک کە Next.js یان دروست کردیە پێی دەوترێت ڤێرسڵ. ئەوە ئەو کۆمپانیایە کە بەرپرسە لە دروستکردنی Next.js کە گوتمان کێشەی SEO حەل دەکات لە بۆ ڕیاکتی سەرڤەر سایت ڕیندەرکردنی ڕیاکتیە. زۆر ئەپلیکیشنی دی جگە لە Next.js هۆست دەکا هەروەک دەبینن Angular، Svelte، Ember.js، Vue، React ئاسایی هەروەها لەگەڵ Next.js. ئەمە بەکارماهێنایە لۆ دیپلۆیکردنی ئەو UI نیوسەکەمان. بەس یەک شت هەیە پرایسینگەکەیان واتە ئەو فریە باشە لۆ نەفەری تاکە کەس یان لۆ گەشە پێدەر هەر چەند پرۆجێکتی لەسەر دانێ فریە ناتوانانی پارەش بدەی بێت شێوەکەش بشتێت بەس ئەگەر ئۆرگانایزیشنێک هەبی وەک دیڤلۆپەرستری توێ پرۆجێکتەکانی ناو ئۆرگانایزیشنەکەی لە ڕێی ڤێرسڵەوە دیپلۆی بکەی ئەوە پارەت لێ وەردەگری و بزانم ماگانە $20. ئەوە گەر لۆگین بین هەروەک دەبینن دوو ئەپلیکیشنم هەیە یەکیان ناوی چاویلکەیە ئەوی دیکەیان ناوی UI newsdevs.krt. هەر کاتێک پوشێک دەکەی لۆ ئێرە ڕاستەوخۆ پرۆجێکتەکەت ئەپدەیت دەبی. بابێن نمونەیەکی سادە دروستکەین بەبێ ئەپلیکیشنی Next.js یان هەر شتێک خۆی ئێستا باسی دەکەین بە لە ئەکاونتی خۆم پرۆجێکتێکی نوێ دروست دەکەم. ناوی لێ دەنێم ڤێرسڵ تێست دیسکریپشنێکی نییە پەبلیکە ڕیدمی گیت ئیگنۆری ناوێ کریت. ئەوە بەس لە بۆ فێرکاری ئەو شتەی دەکەم ئەگەرنا گیتاب پیجشمان هەیە ئەویش بابەتێکی لەسەر دەنووسین کە چییە دەتوانین بە بەکارهێنانی ڤێرسڵ ڕاستەخۆ شتی خۆتی لێ دیپلۆکە تەنانەت ئەپلیکیشنی ڕیاکتیش واتە زۆر ئۆپشنمان زۆرە بەڵام پێم باشە باسی ڤێرسڵ بکەین. ڤێرسڵ خۆی ئەپلیکیشنەکەش لۆ دروست دەکا واتە بڵدی دەکا index.html هەر HTML-ێکی سادە تاگێکی ئەهای تێدابی ئەگەر ئەوەی کۆمیت بکەین ئێستا
لێرە دەتوانین بچین پرۆژێکتێکی نوێ دابنێین. import project لینکی پرۆژێکتەکەمان پێویستە لە گیتلاب بیتباکێت و گیتابی دەتوانی ئیمپۆرتیان بکەی هەر لینکی ڕپۆستۆرەکە دادنین کۆنتینیو دوای ئەوە هەوڵ دەدات تمپلێتێک لە هەڵبژێری ئەمن چ دیپلۆی بکەم ئەگەر Next.js یان کرێدی ڕاکت ئاپی دیتێکت بکە ئەوە ڕاستەخۆ درۆپداونێک دێتە پێشی دەڵێ بۆی بڵدی بکەم هەندێک ئۆپشنیشت دەداتێ بەس هەرچەند ئەوەی مە HTML هیچ شتێک نییە پاکێت JSON هیچی نییە ڕاستەخۆ دەرێ ڕووتی پرۆژێکتەکەتم پێ بدە چکە لەوانەیە تو سۆرسەشی دابنەی لەگەڵ دیستنیشنەکە شتێکی پارسل JS بەکاربینی دیستنیشنەک لۆ دروستەبی دەتوانی ئیندێکسەکەی هەڵبژێریان ئەو فۆڵدەرێک کە بڵدی پرۆژێکتەکەتی تێدا هەروەک دەبینی فرێموەرک پریسێت ئەدەرە ئەو هەموو ئۆپشنەمان هەیە کە دەتوانی هەڵیان بژێری و پرۆژێکتەکەت بڵد دەکەن هەروەها بڵد ئۆپشنەکانمان هەیە هیچ بڵد ئەومان نییە بڵد کۆماندێکمان نییە environment variable پێویست ناکە نیمانە دیپلۆی دادەکرین یەکسەر ئەپلۆد بوو کلیک لێ دەکەین hello world versal test to ember.js دیارە نازانم چی کردێ لە بنەوە بەس مهم ئەپلیکیشنەکەمان ئیش دەکا و بێکێشە یەکشت هەیە لێرە هەر کاتێک ئەپدەیتێک دەکەین تەمەشا ئەگەر بین ئێرە ئیدیتکەین یا هەر فایلێکی نوێ مهم هەر کۆمیتێک لەسەر ماستەر کرا پاراگرافێک کۆمیت دەکەین ئەلێرە ڕاستەخۆ بڵدەک تریگەر دەبی بینە سەر بەشی دیپلۆیمنت هەروەک دەبینین ڕاستەخۆ بڵدەک تریگەر دەبی پێویست ناکە هیچ بکەیت لەگەڵ هەر پوشەکیش لە گیتابی نۆتیفیکیشنەکت لۆدێ دەڵێ ئەو ئەپلیکیشنەت بڵد بوو لەگەڵ ئەسۆسیێت کرایە لەگەڵ ئەو کۆمنتە هەروەک دەبینی لەسەر کۆمنتەکانت successfully deployed the following URLs ئەو هەموو شتەی لۆ دروست دەکات تێست و دیپلۆمنت پریڤیوکردنت هەیە واتە لەگە هەر کۆمیتێکی حتا گەسە دیڤلۆپمنت بی ئەو ئەپلیکیشنەکەت بڵد دەکا و لینکەکە لۆ دەنێری ئەلێرەش نۆتیفیکیشنەکەت لۆدێ ئیدی کلیک لەسەر هەرێک لەوانە بکەی hello devstri.io بەڕای من ئەوە هەنگاوێکی زۆر باش دەبی لۆی کە ئیشت سەریع بکەی خۆت لە کۆر مشکلی ئەپلۆدکردن دەکەیەوە فریشە و لۆ پرسنال پرۆژێکتی شتێکی زۆر باشە ئەوەی مایە باسی بکەم کو کەستم دۆمێنێکی دادەنێن ئێستا ئەمە ئەوە لە newsdevs.krd پێدەگەن باز لەسەر ڤێرسڵ هۆست کرایە دێ سەر بەشی کەستم دۆمێنز کلیک لە پرۆجێکتەکەمان دەکەین سێتینجی پرۆجێکتەکەمان دێ سەر دۆمێنز ئێستا ئەو دۆمێنە ڤالیدێت کرا هەر دۆمێنێکی دی دەنووسی بۆ نمونە ئادی دەکەی invalid configuration دەرێ ئەو کۆنفیگرێشنە غەڵەتە لەبەر ئەوەی دەبی هەستی سینێمێکی زیاد کەی لە تێست سینێم ڤێرسڵ dns.com 101 دۆمێنی بکەمەوە کاتێک لۆگین داشبۆردەکەمان دەبین دۆمینەکەمان دەکەینەوە پاشان دەچینە سەر DNS ڕکۆردەکان manage DNS records تاوانەوە هەموو ئەو DNS ڕکۆردانەیە کە هەمانە لێرە
تێستێک زیاد دەکەم سینێم باشە سینێم لۆ چەندە لە ئەو دۆمینە بە test.devs.kr بگەم فۆرۆردیکە ئێرە یان ئەڵتەرنێتیڤ نێمەک ناوەک دەبینن ئەو تێستەوان زیاد کرد ئێستا گەر ڕفرێش دابکرین یان لەوانەیە کەمەکی پێ بچی هەتا DNS ڕیکۆردەکان پرۆپگەیت دەکەن ئێرە ڤالیدەیت دەبی و لە test.devs.kr دەتوانین بۆ ڕیپۆزیتۆری تازەمان بگەین ئەوە کە دیپلۆیکردنی UIەکە دیپلۆیکردنی APIەکەمان کە ئەپلیکیشنێکی Node.js مۆدیڵێک هەیە پرۆسس مانێجەرەکە پێ دەوترێت PM2 PM2 شتێکی زۆر باش و ڕێکوپێکە هەر مۆدیڵەکە ئینستۆڵی دەکەی دەڵێی ئەپلیکیشنەکەت تەمان پوڵ دەکەی لەسەر سێرڤەری دەڵێ PM2 start ناوی فایلەکەت ئەپلیکیشنەکەت start دەبی و لەسەر سێرڤەر reverse proxyێک دروست دەکەی reverse proxy چییە لەوانەیە پرۆجێکتی ئەکسپرێسەکەت یان پرۆجێکتی نۆدەکەت لەسەر پۆرتی 3000 ڕام بی بەڵام براوسەر تەنها پۆرتی 80 هەیە وێب سێرڤەر لێرەدا دێتە پێشەوە وێب سێرڤەری Nginx یان ئەپاچی لە Nginx لە دەچی sites available configuration فایلەکەی دەکەیەوە دەڵێ هەر ڕیکوێستەکەم لەو دۆمێنەی لۆ هات فۆرۆردی بکە لۆ ئەو پرۆسەسی کە لەسەر پۆرتی 3000 ئیش دەکا تاو ئەو ئەوەندە ئیشەی دەکا ئەو PM2 چ دەکا وا دەکا ئەو پرۆسەسانە لەگەڵ ڕستارکردنی سێرڤەرەکەش هەر بمینێتەوە یان ئەتوو مۆنیتێر بکەیت چەندی میمۆری دەبا و چ دەکا و چی کردیا ئەلێرە ئەتوو پرۆسەسەکەت ستارت دەکەی هەر کاتێک ڕیکوێستێک بۆن لۆ مەوقعی دێ لە پۆرتی 80 دەرێ ئەو دۆمینەیە ئەو ئیشی وێب سێرڤەریە Nginx یان ئەپاچی هەر دەستی دەرێ ئەو ڕیکوێستەم لۆ فۆروەردکە واتە بینێرە لۆ ئەو پرۆسەسەی کە لەسەر پۆرتی 3000 ڕام بووە چێژ ئەو پرۆسەسەی ڕانکردێکە لەسەر پۆرتی 3000 PM2 ئیدی دەمینێتەوە کە ئۆپشنی سێرڤەرێکی باش هەبی تاوان زۆر سێرڤیسیش هەیە لەوانەیە ئەپلیکیشنی ئەکسپرێسی هۆستکە هیچ مشکلێکی نەبی بەس ئەم لۆ پرۆجێکتەکانی خۆم valter.com بەکاردێنم valter شتێکی زۆر ڕێکوپێکە و هەتا بڵێ هەرزانیشە کلاود کۆمپیوت bare metal blocksearch ئەوانە هەموو سێرڤیسەکانیانە گەر سەیری کلاود کۆمپیوت بکەی زۆرها سێرڤیسیان هەیە زۆرها ناوی هەیە زۆر ناو یەکشتە مهم زۆر ناومان هەیە ئیدی بەم ناوعاشی دەتوانێت هەڵبژێری هیچ کێشێک نییە ئەو $10 مانگانە $10 دەدەی شتێکی زۆر باشە هیچ مشکلێکی نییە تەوان گەر دیپلۆی دابگری پێت دەڵێ کلاود کۆمپیوتمان هەڵبژارد شوێنەکە هەڵدەبژێرین ئەوەی نزیکە لەمە فرانکفۆرتە لەبەر ئینتەرنێتەکانمان لە تورکیاوە دێ دیارە لێک نزیکن بەس پینجی سێرڤەرەکانی فرانکفۆرت لە هەمیان کەمترە واتە لە هەمیان خێراترن ئوبونتوی هەڵدەبژێری مەسەلەن ئیدی ویندۆسیش هەموو ئۆپشنەکەت هەیە $10 مانگانە هیچ نییە وەچی ئەوەی دیپلۆی کرد ئەلێرە یوزەرنێم پاسوورد داتێت تەمان دەتوانی بە SSH کۆنێکتی بێ و تێرمینۆس بەکاردێنم لۆ کۆنێکت بوون PM2 گلۆبال ئینستۆڵ دەکەی لەگەڵ خۆی وەختی ئینستۆڵیشن پێ دەڵێ پلێسکی دانێ میامنا ئەگەر پلێسک دانێ پلێسیش زۆر پێ مشکلەیە وەچی سی پەنەڵیە دەتوانی ئەپلیکیشن Node.js پێڕانکەی بەس ئەوەی ئەم حەزم لێ هەر بە کۆماند لاین ئیشەکان خۆم بکەم Nginx ئەوانە مانوەڵی ئینستۆڵیان دەکەم واتە خۆم ئینستۆڵیان دەکەم بێ پلێس کوشتیوە ئیدی PM2ش ئینستۆڵ دەکەین پرۆجێکتەکەمان پوڵ دەکەین ئەلێرە گیت هەیە لەسەر هەموو سێرڤەرێکی لینکسی بای دیفۆڵت هیچ مشکلێک نییە پرۆجێکتەکەمان پوڵ دەکەین پاشان PM2 گلۆبال نۆدی ئینستۆڵ دەکەین Nginx ئینستۆڵ دەکەین هەروەها PM2ش گلۆبال ئینستۆڵ دەکەین و ئەوجا هەروە گوتم PM2 start ئەو فایلێ دەتوێن ئەو سکرپتێ دەتەوێت چەند کۆماندێکی هەیە ئەگەر PM2 لیست دابگری بنووسی PM2 لیست ناوی ئەو پرۆجێکتانە دەداتێک کە ئۆنلاینن یان
ئەو پرۆژەکتیان بە PM2 پرۆسسانی کە PM2 بەڕێوەیان دەوە مانێجیان دەکا. PM2 مۆنیت هەیە واتە مۆنیتەریان بکە. ئەو پرۆجێک هەر ڕکوێستەکە شتێک لێ بدە ئیرۆڕەکە پێ لێرە دەتوانی لە گلۆبال لۆگەکان بیان بینی. دیپلۆیکردن هەر ئەوەندەی ڕاستی API-کەت لە شوێنێک دیپلۆی دەکەی UI-کەت سێرڤیسێکی ڤۆڵتەر ئەگەر سپا ئەپلیکیشن بی بەتایبەتی سێڤەر ساید ڕیندەر شتێکی تمپلێت ئینجینێک شتێک بەکارنەی ناوی واتە یان Next.js یان ئەنگولەرە وەک ئەوەی دیتمان لە ڤێرسڵ سەپۆرتی چ دەکا تاوان زۆر سێرڤیسی دی هەیە ڤێرسڵ هەیە هێرۆکو هەیە زۆر شتی دی هەن گیتهب پیج هەیە دەتوانی هەموو ئەپلیکیشنەکان خۆتی لەسەر دیپلۆی بکە و هیچ مشکلێکت نابی. بەس ڤێرسڵ شتێکی زۆر باشە لە پێرسۆنەڵ پرۆجێکتی و فریشە هەروەک گوتم. ئیدی API-کەت دیپلۆی دەکات لەسەر سێڤەرێکی پاشان UI-کەش لە شوێنێکی و کەستم دۆمێنیش لەسەر دادنێ هەروەک دەبینی DNS کێشەی نەما DNS-کەمان ئەپدەیت بوو ئەلێرە گەر کلیک لە test.devs.krt بکەین ئێرۆرمان دادێت جوانە. ئۆکەی ئەو کێشەی DNS ڕکۆردەکانم هەیە من هەندێک دەستکاریم کردی ڕاستی لەبەر ئەوەی سێرڤیسەی پرۆفایل دیڤلۆپەرەکان با پێتان بڵێم کێشەکە چییە. کاتێک DNS ڕکۆردێکی ئەوها دادەنێ ئەواتە هەموو شتێکی فۆروەردکە لۆ ئەو سێڤ ئەو IP-کە و IPش پۆرت IP سێڤەرەکەمە ئیدی test.devs.krt لەوانەیە ئەو ئۆڤەڕایتیکە ڕاستەوخۆ لەو سێڤەرەکەم چی سێڤەرەکەشم حسابی پرۆفایلێکی لۆ دەکات کە لەسەر گیتهەبی هۆستکرایە ئیدی ئەوە تۆ مشکلت نابی لەبەرەوەی ئەو ستارت دانەنایە هەرتوجه ئەو سینەمێ دادەنێ هیچ مشکلێک نابی و ئیش خۆی دەکا و بەبێ مشکلە. ئەوە بزانم کۆتاوانەیە هیچی وانەمای باسی بکەین لەسەر دروستکردنی پرۆجێکتێکی ئەوها لەوانەیە زۆر تەفاسیلمان نەدابێتێ لەبەرەوەی گەر بەسەر هەموو شتێکی دابڕۆی ئەوە تەواو نابی بە دەوانەی دیش بەس ئیدی هەموو بیرۆکەکە ئەساسە بزانی شتەکە هەیە و کو دەکرێ و ئەویدی هەموو دۆستەوە سەرخۆت بە هیوای ئەوەی سوودتان لێ بینی بێت.